کوردە، جێی قارەمان و مەردە. ئێستا ئێمە لە جێگەیەکین لانکی شۆڕش، لانکی کوردایەتی، لانکی شەرەف و عیزەت و خەبات و کەرامەتی. زۆر بەلامەوە سەیرە لە بەیانیەوە لەگەڵ ئەم خزمانەی قەرەچەتانە وەستاوین باسی مێژوو، خۆڕاگری، قارەمانێتی، بەرخوردان، تێکشکاندی دوژمن دەکەن. شوێنەکە ئەمەندە پیرۆزە، ئەشکانی و گۆتی و لوئی و هیتی و خوری هەموویان لێرانە سەنگەریان گرتووە. ئەم کێوە بەرزەکەشانە ئەوە پەیکەرێکی پیرۆز لێ هی ڕەبەنە. ڕەبەن ڕەبان یانی خواکەیان ئا لەویانە بووە. ئەویانە ئەستێڵێ بووە. هەموو ساڵێک بە ئەندازەی خۆیان ئالەویانە ئاویان کۆکردوێتەوە حیوانە کێوی و پەڕ و باڵندە هەمووی لێرانە دیارە خەڵکەکەشی ئەمەە سەرکەش و قارەمانن وەکو ئەو تەیر و ئەو باڵندە بەڕێزانە هەمویان لوتکەی ئەم چیانیان گرتووە بە شەرەف و کەرامەتەوە بە خوێنی خۆیان پاراستیان و تا ئەم کاتیان هێناوە. چەند خۆشە لەناو ئەم خزمانە، لەناو ئەم کوردانە، لەمە لەگەڵ ئەم ئینسانە بە ئەمەکانە بۆ خاک بۆ نیشتیمان ئەمڕۆمان بەسەر برد. هیوادارم ئەو کوردانەی کە ڕۆژە لە ڕۆژان بیری پیرۆزیان لای کورد لای ئینسانە ئەم خاک و نیشتیمانەیان لەبیر نەچێ. ئەوەندەی بۆیان بکرێ ئەوەندەی بۆمان بکرێ خزمەتی دار و بەرد و هەموو شتێکی ئەم نیشتیمانە بکەین و زۆر زۆر سپاسی کاک خەباتیش ئەکەم کە ئەم ڕێگە پیرۆزەی پیشانی ئێمە دا و ئەمڕۆ هاتین لەگەڵ ئەم خزمانە لە گوندی خەرچەتان کاتێکی خۆشمان بەسەر برد و زۆر زۆر سپاسیشتان.